ڕەمەزانی جارانی سلێمانی. ئەمە ئەو فێستیواڵەیە کە ئێواران لە کاتی بەربانگ ئەتوانن بێنە شاری سلێمانی پارکی ئازادی بەشی شاری یاریەکەی لێرە لە کەشێکی زۆر تایبەت گونجاو بۆ کاتی بەربانگ بەربانگ بکەنەوە خوا لێتان قبوڵ کە جا زۆرم وەسف بیستبوو زۆریشم لەسەری ڤیدیۆ لە social media بینیبوو حەزم کرد بێم لە نزیکەوە خۆشم بیبینم هەندێک لە خواردنەکان تاقی بکەمەوە بێ ئێوە ناخۆش هەندێکیشیانم خوارد زۆر زۆر بە لەزەت بوو بەنیازم یەکی دوو دانە لە کۆشکەکانی تریش بچم جا ئێوەش بێن لە نزیکەوە بیبینن بێگومان زیانانەکەن ئەم فێستیواڵە بێ سپۆنسەری دەزگای میدیایی کوردساتە جا منیش لێرا وەکو نوێنەری ئێوە هاتم بۆی کە هەندێک لە جوانیەکان و دیمەنەکانی ئەم فێستیواڵەتان بۆ بگوازمەوە ئەتوانن بێنە ئێرە سەمای تیایا ئەنجامەدرێت، میوزیک هەیە، هەروەها منداڵان، منداڵان لێرە بێبەش ناکرێن، خەڵاتیان بەسەرا دابەشەکەن، دڵیان خۆشەکەن، لەگەڵ خێزانەکانتانا وەرن. با ئێستا بڕۆمە لای هەندێک لەو بەڕێزانەی کە لێران و ئێوەش ئەگەر توانیتان لە شاری سلێمانین بۆ کاتی بەربانگ بێن ئیشەڵا تا درەنگانی شەو ئێرە هەیە. سڵاوتان لێبێ. نۆشی گیانتان بێت، پێش ئەوەی کە چایەکەت یان قاوەکەی تۆ سارد بێتەوە پێم بڵێ چۆن بوو بڕیارت ئەمشەو بێی لەگەڵ هاوڕێکەوە بۆ ئێرە؟ وەڵایی سوتفە دوای بەربانگ هاتین بۆ ئێرە جەوێکی خۆشی هەیە بەڕاستی ئێمە بە سوتفەش هاتین بۆ ئێرە بەس. ئاگادار نەبوون یانی فستیواڵی لەم جۆرە هەیە؟ وەڵای پێشتر لە social media وە سێرم کردبوو بەس نەمزانی ئاوا بەو ڕادەیە قەرەباڵغ و خۆشە بێت. چی زۆر بەلاتەوە تایبەت بوو؟ وەڵای تا ئێستا زۆر باش نەگەڕاوم بەس شتی تایبەتی تایە و لەوێش وابزانم بەرنامە و شتی لێیە. میوزیکی لێیە؟ بەڵێ. کەواتە من بەجێتان نەهێڵم قاوەکەتان زوو بخۆن چایەکەتان زوو بخۆن و پێش ئەوەی سارد بێتەوە بۆی کە فریاکەون هەموو بەشەکان بگەڕن بە خۆشیتان بێ هەندێک کۆشکی لێیە کۆشکەکان خواردن پێشکەشەکەن زۆر بە تایبەتیش خواردنەکان پێشکەشەکەن سڵاوتان لێبێ لەشتان ساخ بێ بازاڕە چۆن بوو بازاڕ تا ئێستا شکر باش بوو؟ باشە الحمدللە کەشێکی ئارام و خۆشە لەم کاتەیا. وەڵا ئیشەکەشتان هەر زۆر زۆر تایبەت و خۆشە. فەرموو لە خزمەتتانم. نۆشی گیانتان بێ. کام یەک لە شیرینیەکان بۆ کاتی بەربانگ خواستی زیاتر لەسەرە؟ کرێم کەرەمێڵەکە وەڵا. کامەیە؟ کرێم کەرەمێڵ. خەڵک حەزیان لەوەیە؟ تا سەعات چەند لێرە هەن ئێوە؟ هەتا سەعات یانزە لێرەین. تا یانزە. خواردنەکان تا چەند بەلاتانەوە گرنگە مادام خەڵک لێرە بەربانگ ئەکاتەوە خواردنێکی تەندروستیش بخوا لای ئێوە؟ من ڕاستیەکەی خۆم خواردنەکان دروست دەکەم ئەم شیرینیانە زۆر کەم شەکر بەکارەهێنم یانی هەیە ها دڵ ئەگرێت ئەوانە نییە شیرینیەکانم زۆر سوکە بۆ سەر دڵ بۆ سەر مەعیدە. ئەی دەستت خۆش بێت جا بەربانگ بکەیتەوە شیرینی زۆر بەلەزەتە بەڕێزیش یارمەتیەیەی؟ منیش یارمەتیەم تەبعەن. هەر لێرەش لەگەڵ یەبی تا درەنگان کاتێک کە کۆیەکەنەوە؟ لەگەڵ یا تا درەنگان. خۆی دانانی فکرەی ئەم شوێنە بە حەزێک بوو بۆ ئەم زیاتر ئەینا ماشەڵا کە من ناڵێم خێزانی خۆمە وەسفی بەم یان حاڵ و مەسەلەیەک بەس شیرینیەکان هەر هەمووی خۆی لە ماڵەوە دروستیەکە هەتا خوا حەزکا شتەکانی بەتامە و بالفعل ئەوەشی خواردوێتی دووبارە هاتۆتەوە بۆی و ئێمە ئەمە زۆر زۆر تازین لە ئیشەکەیە یەکەم شوێنیشمان و یەکەم جاریشمانە کە ئیشێکی لەم شێوازە بکەین خێزانم کە بینی ماشەڵا ئاوا دەست ڕەنگینە ئیتر وتم وەرە با شتێکی ئاوا دروستکەین پێکەوە. واتە ئەم فێستیڤاڵە یەکەم شوێنیشە کە دەرکەوتن وەکو فێستیواڵ؟ یەکەم شوێنە و کە ئێمە وەکو هاوسەرێک دەستمان بەم شوێنە کردووە ئەمە یەکەم هەنگاومانە. ئەی ئیشەڵڵا هەر سەرکەوتوو بن خوا بەرەکەت خاتە کاروبارتان جا ئەمەنە بەتام و بەلەزەتەوە خۆ باسی کرد وەڵا هاوسەرەکەی ئەگەر ئێوەش سەردانتان کرد هاتنە ئێرە حەتمەن بچن لەلایان کێک و ئا ئەمانە بخۆن زۆر زۆر بە لەزەت دیار بوو شەڵا مەجال بوو خۆشم ئەچم تاقیەکەمەوە جا کێک بخۆی قاوەیەکی ئەبێ لەگەڵا بخۆی بە تایبەت ئەگەر کەشەکە سارد بێت ئێوەش ئەتوانن بێنە ئێرە جۆری جیاوازی قاوەی لێیە شەوتان باش یەخوا لەشتان ساخ بێ پێم بڵێن تاکو ئێستا بازاڕ چۆن بوو قاوە خەڵک زۆر هاتوە ڕوی کردوە داوای کردوە. لەخوا بەزیابێ بازاڕ باش بوە خەڵک داوای قاوە ئەکا. چ جۆرە قاوەیە زیاتر؟ قاوەی ئێسپرێسۆ، لاتێ، Spanish latte، Spanish latte لە هەمووی زیاتر ئەڕوا. بۆ شەوی ڕەمەزان؟ بۆ شەوی ڕەمەزان بەڵێ. پێم بڵێ بەڕێزت تاکو ئێستا کە ئەم فێستیڤاڵە ساز کراوە خەڵک چۆن باسیان کردووە هاتوونەتە ئێرە لای ئێوە کە خەڵکتان بەڕێ کردووە؟ وەڵایی خەڵک بە جۆش و خرۆشێکی زۆرەوە یەت بۆ ئێرە لەبەرئەوەی وەزعەکەی ئێستا تۆزێ ناخۆشە ئیتر کە خەڵک یانی ئەگەر پارەشی پێ نەبێ بێ شتێ بکڕێت هەر یە پیاسەیەک ئەکات جەوەکەی ئەگۆڕێ لێرە. ئیتر یانی ئێمەش یارمەتی خەڵکین تا بتوانین بزانین ئەگەر پارەیان پێ نەبێ لە خزمەتیانا ئەبین میوانی ئێمە بن. ئەی یەخوا خوا بەرەکەت خاتە کارتان جا ئێوە ڕێک پشتانەوە ئاوەکەشە خوڕەی ئاوەکەشی لەگەڵا دێ قاوەیەکیش بخۆنەوە ئەونەی تر چێژ دەبەن. ئەروەڵا. ئەی دەستان خۆش بێ لەشتان ساخ بێ زۆر زۆر سپاس سپاستان ئەکەین مەمنون ئەبینن لێرە خەڵکێکی زۆر هاتووە جا هەتاکو دێ قەرەباڵغتریشە بێ خۆی عادەتەن شەوی ڕەمەزان بەوەوە خۆشە تا درەنگان دائەنیشن هەرچەند خۆی ئەوترێت باشترە کاتی خەوەکانمان ڕێک بخەین زووتر بخەوین بەڵام بەخوا بتەوێت نەتەوێت شەو درەنگە خەوی لە ڕەمەزانە جا زۆر خۆشە بیتە دەرەوە بۆ نمونە ئەم چەند شەوەی کە بەدەستمانەوە ماوەتەوە بچیتە دەرەوە کەشێکی خۆش بەسەر بەری ئەویش لەگەڵ کێ لەگەڵ هاوڕێ ئەویش لەگەڵ کێ لەگەڵ خێزانە و کەشەکەش بۆ ئەوان گونجاو بێ سڵاوتان لێبێت شەوێکی خۆش هیوام ئەوەیە تاکو ئێستا بەڕێتان کردبێ پێم بڵێ چۆن بوو بەڕێزت بڕیارت دا بێی بۆ ئێرە؟ وەڵاهی هاوڕێکانم وتیان با بڕۆین و منیش وتم بۆ نا. تۆشیان پێوە کرد خۆیان بەجێیان هێشتی تۆیان لێرە دانا قسەمان بۆ بکەی. تاکو ئێستا چیتان تاقی کردۆتەوە لە خواردنەکان؟ خواردنەکانی ڤینۆسمان تاقی کردەوە قاوەکەی ئێرە و چایەک. ئەی نۆشی گیانتان بێ. تا چەند کەشەکەی گونجاوە بۆ خێزانی بۆی کە بە تایبەت لە شەوی ئا ئەوایە شەوی ڕەمەزانە بی لێرە کات بەسەر بەری؟ وەڵاهی گونجاو و خۆشە جەوێکی عایلەیی هەیە هەواکەشی پاکە ئەمەنە سارد نییە ئەمڕۆ هەواکەی ئەی بەخۆشیتان بێ سپاس بۆ تۆ بژیت بە هەمان شێوە کە باسم کرد خێزانەکان دێنە ئێرە مناڵەکانیان ئەهێنن لەگەڵ خۆیانە زۆربەیان چون کەش و هەواکە گونجاوە ئەو سەرمایە نییە بڵێ مناڵ نەخۆشکەوێ خوانەخواسە ئەیان هێرنە ئێرە کەشێکی زۆر زۆر خۆش بەڕێ ئەکەن و ئا بەم شێوەیە وا ئەکات شەوەکان تایبەت بێت جا ئەگەر بەڕێزت زۆرێک لە کەسەکان پێیان خۆشە کە ئەها کەشەکە زۆر ئارام بەڕێ بکەن بۆیە لانەیە حەزکەن هەر لەو کەشە ئارامی خۆیانە بمێنەوە جا بە من هەندێک لە خێزانەکان وەرگرم بۆی کە قسەمە بکەن بەخوا هەمویان حەزەکەن لە ئارامیەکەی خۆیانە کاتەکانیان بەسەر بەرن ئێوەش بێنە شاری یاری پارکی ئازادی لە شاری سلێمانی بێگومان لە ڕەمەزانی جارانی سلێمانی لەم فێستیڤاڵەیا دنیایەک خواردنی جیاواز تاقی ئەکەنەوە، دنیایەک چێژ وەرئەگرن، گوێتان لە مۆسیقایەکی زۆر زۆر خۆش ئەبێت، ئارام، گروپێکی موسیقی زۆر بەتوانا لێرا ئامادەن، چەند ئامێرێکی زۆر زۆر باش ئەژەنن، گوێتان لێی ئەبێت، کەشەکەشی وتم ئەو سەرمایە نیە، قەمسەڵێکی تەنک لەگەڵ خۆتانا بهێنن سەرماتان نابێت، بۆیە کە ئیشەڵڵا شەوی زۆر زۆر خۆش بەڕێ بکەن هیوامان ئەوەیە کە ئێوەش ئاسوودە بن ڕۆژ و نوێژتان قبوڵ بێت خواتان لەگەڵ.